هێمان ماگەسەت دوش تا بزانم شای شعری لکاک حالگەی چوونە هێمان وەڕی دژ مل چەفتە و کەری دڵی پڕخوونە هێمان ئەسرەی لێ جوور ڕفتە پاییز هەڵبان خاک دێ سەر تەکان دێ بوو وە ژێر لێوە و دژمینە کاک دێ هێمان جوو لێوە قژ خۆی کەنێ گڕێ گیرێ بوو گڕێ هەم خەنێ جوور باوک مردک وە یەیجی ڕوونێ تا کەسی دوونێ نەرێک دەشوونێ هێمان نخانێ دە دەمی جفتکە جوودارە هێرا چاڵها دە گوپێ جوشونە تێرا بوش تا بزانم تاکەمە ڕوژێ شێر لەم خوەنێ و تاکە بەیتێ جگرەی خەنێ خەتاوم لول دێ فرد بێدە سووکێ تۆکە لوت تەرکە و نوکە نوکێ ئەژێ جوورەکە تەنگ بووە دڵێ کێنی ماوچم دیار هەش کردەگە دە ژێرە ملێ کوردی خوارین و خزمەتان خوانستم من زاراوەی ملکشاهی